ئیمانم کاتت باش. دوایەوەی کەوا و هەڕەشە و هێرشانە دەکرێتە سەر هەرێمی کوردستان، ڕووماڵی بەشێک میدیاکان جێگەی تێبینی هاوڵاتیان و لیژنەی ڕۆشنبیری پەرلەمانی کوردستان و وەزارەتی ڕۆشنبیریش بە هۆشداری ئەندراوەتێ بەردەوام لە حاڵتانە هۆشداری دەدرێت، بەڵام تاوەکو ئێستا یاسایەک نییە کە لە چوارچێوەی ئەو یاسایە میدیای ئەلکترۆنی بڵێن لێپێچنەوەی لەگەڵا بکرێت یان ڕێگرێتەوە. بزانین ئەم جارەش تەنارن هۆشداریە یان کار دەکرێت بۆ ڕێخستنەوەی میدیای ئەلکترۆنی لە چوارچێوەی یاسایەکدا لەگەڵ بڕیاردەری لیژنەی ڕۆشنبیری پەرلەمانی کوردستان لەو بارەیەوە گفتوگۆ دەکەین. کاک محسین، لەگەڵ ئەو هێرشان یا مەتەسییان دەبێت میید بەشێک لە میدیاکان بەتابێت ئەوانەیەکی سۆشیال میدیا میدیا ئەلکترۆنی لەوانە ڕۆڵێکی خراپ بگیرن، تێبینی هەندێک خەڵک بێت. وەکو لیژنەی ڕۆشنبیری ئەرێ ئەم جارەش هەر تەنها هۆشداریە یان دیە بێت چارەسەرێکی بۆ متاخۆ بێت. بەلێ، مخابن بەرین و کێژی ئەم مەهەسپندی کرد و مە فەرەقاکە یاساییە هەیە لە هەرێمی کوردستانێت بوارێ ڕاگەیاندنە دە بتایبەت چکە یاسا ڕۆژنامەگەریە بڕاستیژی هیچ ڕوولێکی نابینتە بۆ چاودێریکردنا سوسیال میدیای و دیجیتال میدیایە و ئەفریکە هەرێمی کوردستانی بڕاستی بناوێ ئازادیە ڕادەربڕینێ هەمی سنوورێت ئاسایشە نەتەوەی تێنە بەزاندن و پێش چەند ماوەیەکی جێمەدید کو ئەف هێرشەی بۆ سەر هەرێمی کوردستانی تێنەکردن کو مەترسینە سەر قەوارەی هەرێمی کوردستانی ینی خەلکێکی ئازادە ئەگەر تێبینی هەبن سەر سیاسەتە نەفتێ، تێبینی هەبن سەر ئەدای پەرلەمانی، ئەدای حکوومەتی زۆر ئاسایی ڕەخنێ بگرن و گلەییا بکەن، بەڵام دەستخۆشیکردن و دڵخۆش بوون داگیرکردنا کوردستانی ئەوە نە ئازادیە ڕادەربڕینە، ئەوە بڕاستی بازاندنە سنوورە، ئەوە خیانەتە. پێدڤە ڕێکارد یاسایی بێنە وەرگرتن و داواکاری گشتی بێتە سەرخەت بۆ ئەوان بابەتانە. بەری ماوەیەکی مە خواندنە ئەیکی بۆ پرۆژەی ڕێخستنە میدیای ئەلکترۆنی لە هەرێمی کوردستانی کرد، بەڵام مخابن دەرفەتا یا گونجای ناتە ڕەخساندن بۆ هەندی ئەو ببیتە یاسا و دەرکەویتەوە و ئەفریکە ئەف بواری میدیای کوکو گەلە کاریگەرە ناو کۆمەلگەی مەدا چەند ڕێنماییە کە وەزارەتە ڕۆشنبیری پرێڤەشن گوبنا ڕێنماییین ڕێخستنا فریکانسی سپیس هەرێمی کوردستانی بواری میدیای بوارێکی زۆری فراوانە. ئەگەر ئەم بواری میدیای و ڕەگەهانی چاک دەکەین پراستیژ هیچ بوارێکی دی مەناوتە چاککردن ئەوە ڕێنمایی دەرچراوە بەس هەر بەردەوامە و شێوازی کارکردنە چارەسەر. یعنی پێتان وایە ئەمجارە هەر هۆشداریان ڕێگەیەک دیگە هەیە بۆ ئەو کێشەی چارەسەر. بەڵێ، جێدەستخوشیە دوهی وەزارەتە ڕەوشنبیری ئاگادارکردنە کە بەڵافگیری بۆ هەمی کەناڵێت ڕاگەهاندنێ و ئەو سایت و ئەو دیجیتال میدیا دەفانت و مارکگیری بەس مخابنە بکە بابەتی میدیا ئەلکترۆنی بابەتێکی بێسنۆرە، یعنی کۆنترۆلکردنەوەی چاودێریکردنەوەی بابەتێکی پسانەهێنینە. بەس مخابنێنە ئەفریکان بینین هەندێک کەسایەتی دیار بناوێ ڕۆژنامەوان، بناوێ کەسایەتی سیاسی، بناوێ شاعر پێجێت خۆت بەرنیاس پەیامێکی بەڵافتیان کۆ دلە ڕاوکێ و مەترسی دەخنەنە کۆمەلگەی مەدا و مخابنجی ئەو پەیامە ئەفریکە جادە وەرگریتن کەناڵێکی ڕاست بەرناگرن، چونکی کەناڵێت مە سەرچاوێتان جۆرە و جۆرن. بەر هەندێکی ئەم گەلێک تێبینیە دەکەینێ وەکو ئەم تخازین حکوومەتە هەرێمی کوردستانی تورەکە ڕاگەهاندنی یا سەر حکوومەتی بە هەبیتن کۆ ببیتە ژێدەری هەمی کەناڵە دی بوو بەڵافکردنا دەنگۆ باسێت ڕاست. ئەفریکە ئەو دەنگۆ باسێت تێنە بەڵافکردن وان کەناڵە وان پێیجا هەمیتنە ڕاستن و ئەو هجوماتیکردنیان ئەو قەسفاتی هەندا مەزن نەبووە و بەرە سەرۆکی حکوومەتی دوهی پەیامێک بەڵاف کرد و ئەم نیگەرانین، بەڵام ئەم خۆراگیری لە تێمە خۆراگرە لە تێمە تەسبینەوەبی جەنابی سەرۆکی ئاماژە پندی کرد بەری چەند ماوەیەکە کو ئەفێرشە دەهێنە بەسەر هەرێمی کوردستانی بەرکو هەرێمی کوردستانی ئەفریکەت گەشەکردنی داشتای ئەوەری بە بونیا تەحتیە هەرێمی کوردستانی ئەب قووەتە و ئەو بابەتی هەناردەکردنە غازی هەناردەکردن نەفتی پتر کوردستانی زەنگینتر و دەوڵەمەندتر و خۆشگوزارانتر کردەوە بێگومان دێ بەترسە هەرێمی کوردستانی. بەڵام ئەم تەسلیم نابین و بەردەوامی سەر پرۆژێت بوو. گەلێک سوپاس. ئیمان، هێندا ئەو بڵێن پەیام و ڕاگانی پێیج و میدیای ئەلکترۆنیەکان چۆتە نێو خەڵکەوە، خەڵک زۆر جار کە پرسیارە کاڵێ ئایا بەیانیە دوو بەیانیە. ئەمڕۆ تەنها پرسیارێک لە کردووە گوایە هێزەکانی عێراق ئامادەن بۆی کەوا کۆنتڕۆڵی تەواوی دامەزراوەکانی هەرێمی کوردستان بکەن. بۆیە ئەم ترس و دڵە ڕاوکێیە لە نێو خەڵکیش هەیە، چونکە بابەتەکە زوو دەگاتە نێو خەڵک. چاوەڕێ دەکرێت ئەم هۆشداری وەزارەتی ڕۆشنبیری ببێتە هۆی ڕێگریەک لە جۆری ئەو کاری میدیای ئەلکترۆنی وەڕێک بخرێتەوە و لە چوارچێوەی یاسادا کاری خۆیان بکەن. خۆشمان سادق.